شەرەفمەندین لە هەولێرین وەڵا شەوی ڕابردوو مامۆستەفا خێر باسی کرد وتی وەرە بە شانازیەوە ئەو پیاوە بەڕێزە هەتا تەمەنی ئێستای زۆرترین خزمەتی بە کورد کرد ئەم شەو کورد بەسەر جەم ئاینەکانەوە لە خزمەتی دەبی ئینشاڵە خەونێوی ئاواتیوی جێبەجێ دەکەین بە هاوکاری خەڵکی هەرێمی کوردستان ئەتوانن بەشتە چکەمیش بەشدار بن هاوکار بن بە مەیدانی بە خۆتان وەرن ئەوانەی زەکاتیان هەیە شەرنی لە ڕەمەزانی زەکاتی بدەن خێرت ئەگاتی ئەگەر زەکاتێک و پێش بخی بێژیانی و کابرای ڕزگارکەی چونکە ئەگەر سەیری بکەی ڕوخساری و کابرای زۆر ماندیە ڕوخسارێکی ماندی هەیە دڵی پڕە چاوەکانی پڕفرمێسکن قورجە پرگریانە بەڵامیستان هەز بە ئازاری ئەو کابرای بابکە با بە هەمە بتوانین ژیانی بگۆڕین و ئەم دەست خۆشی لە مامۆستای بەڕێز و خۆشەویست مامۆستەفا خێر دەکەین کە کەمپینەکەی دەست پێش خەری کردین ئینشاڵڵا هەم شەو چارە سەردەی پشت بەخوای گەورە کە گوێبیستی ئەم چیرۆکە بوو چیرۆکی مام سەباح چ هەستێک کردووە وەڵای زۆر تاسیری تێکردم بەڕاستی من قسەیەک دەکەم لە کوردستان ئەوانەی هونەرخوازن ئەوانەی لە بابەتی هونەری کار دەکەن بەڕاستی پشتگوێ خوراون هیوادارم ئەم شەو تەواوی بەرپرسان تەواوی خێرخوازان هەر کەسێک ڕۆژێک لە ڕۆژان بە ڤیدۆکە ئەم پیاوە بەڕێزە دڵخۆش بووە هەم شەو هیوادارم هاوکاری بکە بە شتێکی کەمیش بێت من لە سۆرانەوە نەخۆشمانەیە وڵی خەڵکمان بەجێ هێشت خزم و کەسوکار لە بەخاتی ئەو پیاوە بەڕێزە هاتوین ئینشاڵڵا ئەم شەو شیشەی چارە سەر دەبێت ئەم شەو بڕیارتانداوە کە پیرۆزی و جوانی بۆ هونەر بگەڕێنەوە لە هەرێمی کوردستان پشت بەخوای گەورە ئینشاڵڵا بەسەر پەرشتی برا گەورە مامۆستەفا خێر ئێمە ناگەڕێنەوە سۆران ئەو شەو هەتا شتێکی بوو نەکەین ئەگەر لەسەر زادە سواڵی بۆ بکەین پێمان ئاساییە خەڵک دەتوانێت چۆن هاوکاری بگەێنێت لە ڕێگای ژمارە تەلەفۆنی مامۆستەفا خێر لە ڕێگای ژمارە تەلەفۆنی ئێفایبی فاسپەیەوە دەتوانن مەیدانی خۆتان بن و هەر خێرخوازێک ئەوێت خودی خۆی شخصی خۆی هاوکاری بکات لە ئەتوانێت ژمارە تەلەفۆنیش پێ بدەن